سەرەتای پڕۆگرامەکەیا وتمان ئەمڕۆ کۆتا ڕۆژی ساڵی 2025 ە بەڵام ئەمڕۆیان دیاری کردووە بە ڕۆژی بێبەختی بزانین ئەم کۆتا ڕۆژی ساڵانە بۆ بێبەختیە بۆ هەموو کەسێک وایە یاخود نا یاخو با پرسیارێ بکەین بزانین ئایا کێ بەختی هەیە و کێ بەختی نییە؟ بۆ ئێمەی کورد دایم کە شتێک ناخۆشیکی بچووکمان ئەڵێن هەمیشە ئێمە لە ژیانا بێ بەخت بووین. ئەسڵەن ئەی بۆ؟ بەخت هەیە با ئەمە پرسین. ئا یان بزانین بۆچی کە ئێمە خۆشیەکان ئەبینین و لەگەڵ یەکا تێکەڵ ئەبین و هیچ کاسێ باس باسی بەخت ناکەین. زۆر کەسیش پێمان ئەڵێ ئەوە و شتە و بۆ بوو بەخوا بەختێکی باش هەیە ئەڵێ دە بڵێ ماشەڵا با بە چاوە نەبیت زۆر جاریش ئەم پرسیارانە ئەکرێت بەڵام کەواتە بزانین ئەم ڕۆژە بۆچی دیاری کراوە و ئایا دەرئەنجامی کۆمەڵێ بابەتی گرنگ کە پەیوەستە بە تاکەکانی ناو کۆمەڵگاوە زۆر جان ئەتوانی تۆ خودی خۆت خۆت پرسیار لە خۆت بکەی و زۆر جار لەوانەیە ئەم پرسیارە جوابمانەوەی لای خۆت تۆزێک ئەستەم بێ با بە کەسانی تری بکەین کە شارەزان لەو بوارەیە و بزانین ئایا وەکوی سەحەر ئەڵێ خۆی بەخت هەیە خۆی بوونی هەیە و ئێمە تا چەند وەکو کۆمەڵگای کوردی توانیومانە لە داب و نەریتی خۆمان و هەڵسوکەوتی خۆمانە ئەم بابەتە گفتوگۆی لەسەر کەین و هەمیشە لەبەر زمانمان بێت و قسەی لەسەر کەین بەخت هەیە بەخوا بەخت نییە بەخوا بەخت هەبوو شوێکی باشە کرد بەخوا بەخت هەبوو ژنێکی باشە هێنا بزانین ئا ئەمانە خۆی لە چیا بینێتەوە کە قسەی ڕۆژانەی خۆمانە. گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیزادە ڕاوێژکاری پەروەردەیی و دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی کە بەڕێزیان ئێستا لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێی. بەخێر بێی. بەیانیتان باش. بەیانی بەڕێز سڵاو و ڕێزم باشتر. هەیە بۆ ئێوەی بەڕێز و بۆ سپاس. بینەرانی ئازیزیشمان. دکتۆر کۆتا ڕۆژە بۆ بە کۆتا ڕۆژی بێبەختیان داناوە؟ خۆی ئەگەر کاک سەرکۆ ئێوە لە میدیا ئاگاتان لە وەزعەکەیە زۆر کات کە مایکێک ئەچێتە بەردەمی خەڵکەوە لەم کۆتا ڕۆژانە پێیان ئەڵێن ئەدی پێشبینیت بۆ داهاتوو چۆنە و ئەم ساڵت چۆن بەسەر بردووە ڕاستە زۆر کات ئەو کەسە ئەبینیت گلەی و گازندەیەکی لە ڕابردووەکەی هەیە هاوڕێیەکم هەبوو بێوەفا بوو لەگەڵما زەرەرێکی مادیم کرد کارەساتێ بەسەرما هات بۆ چونکە یادگەی ئێمە بەس شتە ناخۆشەکان تۆمار ئەکات و بیرت ئەهێنێتەوە شتە خۆشەکان لای ئێمە مەودای زۆر کورتە و زوو کۆتایی دێ لەبەرە سەیرەکەیت ئەمەی کە دائیمەن ئەو کاتە خەون و خەیاڵی داهاتووی هەیە کە چۆن ساڵێکی خۆشتر ساڵێکی چاکتر ساڵێکی جوانتر بەڵام ئەمانە هەمووی لە بواری خەونەکانایە. با من چیرۆکێ بچووک بۆ ئێوە بگێڕمەوە. چیکۆف ئەناسن. ئەنتوان چیکۆف نووسەرێکی ڕووسی زۆر بەناوبانگە. چیکۆف ئەڵێ باسی چیرۆکێک ئەکا هەرچەنە ئەو بە عەرەبی ناوی ناوە المغفلە یانی خاتوونێک کە دوو لە ڕووی جەنابتان بێ ئاگا باشە باس لەوە ئەکا ئەڵێ ماڵێکی دەوڵەمەند پێویستیان بەوە هەبووە کەسێک بگرن مناڵەکانیان بۆ پەروەردە بکات کاتێک کە مناڵەکانیان بۆ پەروەردە بکات ڕۆژێک بانگی ئەکات خاوەن کارەکەی ئەڵێ ئەو تۆ باشە دوو مانگە لای ئێمە ئیشەکەی بۆ داوای موچەکەت ناکەیت وەرە با من موچەکەت بدەمێ باش ئەڵێ بەسەر چاو حازرم کە بانگی ئەکات بەتان بە پێ وەستاوە کراوە بە ڤیدیۆیەکی کورت و ئەوانەش بە پێ وەستاوە ئەڵێ خاتوون ئێمە ڕێکەوتین مانگی سی ڕۆبل بدەین بە ئێوە ڕۆبل پارەی ئەوانە ئەویش ئەڵێ قوربان چل بوو ئەڵێ نانا سی بۆ تا لە دەفتەرەکان نووسی و بە من لای خۆم تۆمار کراوە ئەڵێ باش باسی بێ ئەڵێ ئەوە دوو مانگە تۆ لای ئێمە کارەکەی ئەڵێ نەخێر دوو مانگ و پێنج ڕۆژ بوو ئەڵێ دوو مانگە تۆمارم کردووە ئەڵێ باشە دوو مانگ ئەڵێ لەم دوو مانگە تۆ نۆ ڕۆژی والت نەوتوتۆ بە مناڵەکانی من چونکە ڕۆژی یەکشەممان بۆ پشوو بووە من نۆ ڕۆبلت لێ ئەبڕم باش بەڵێ باش دوای ئەوە ئەڵێ پێی ئەی باشە ئەوی کەم بەرێ ئەڵێ ناتۆ جارە پەلە مەکە تۆ ڕۆژێکیش دانت ئێشی کرد نەهاتوویت ڕۆبلێکی کەت لێ ئەبڕم هەر ئەوە نا ڕۆژێکیان زۆر بێ ئاگا بوویت کوپێکت شکاندووە بایی پێنج ڕۆبلە ئەوە ئەوەی کەشت لێ ئەبڕن هەر ئەوەش نا ڕۆژێکیان مناڵەکانم کە تۆیان بە دیارۆ دانیشتوون تۆ مەشغوڵی ئیش و کاری خۆت بووی کەوتۆتە خوار و دەستی شکاوە من نازانم چەند ڕۆبڵی تێم تیا خەرج کردووە. هەر ئەوەش نا لە ماوەی پێشوە هاتی دە ڕۆبڵیشت لێ وەرگرتم یانزە ڕۆبڵت ماوەت کە ئەیاتێ ئەڵێ سپاس گەورەم. چیکۆف ئەڵێ کابرا تووڕە ئەبێ تووڕەبوونێکی زۆر خراپ کە پێی ئەڵێ باشە سپاسی چی مەکەی من بەم دەس و بەو دەست هەرچی حەق و مافی تۆیە بردوومە بەڵام تۆ سپاس مەکەی ئەڵێ ئەخر گەورەم تۆ بەس نی ئەو یانزەم ئەیت هەیە لە شوێنی کە ئیشم کردو یانزەکەیان ناوە پێم جا یەکێک لە گرفتە سەرکیەکان کاک سەرکۆ بەڵێ بۆچی ئێمە ئەڵێن بێبەختی ئەمە پرسیارە گرنگەکەی دائیمەن ئەمە ئەگەڕێتەوە بۆ وەڵامێک پێشبینی ئێمە بۆ شتەکان ها ئەم خاتوونە چی کردووە؟ پێشبینی کردووە کە بەو ئاڕاستە ئەڕوا کە پێشتر ڕۆییوە. کاتێکیش کە ئێمە سەیرەکەیت پێشبینیەکانمان لە ئاستی پێویستا نابێ. سەیرەکەی یاری نێوان دوو تیپە. تۆ لایەنگیری تیپێکی باشە ئەی بەرامبەرەکە یاری باشەکە تۆ پێت ناخۆشە بدۆڕێی بابە نا خەتای حەکەمەکە بوو لێرە حەقی نەیا پێ پێشبینی تۆ بۆ بابەتەکان ناتەندروست ئەبێ ئەمە تۆ ناتەوێ قەناعەت بە خۆت بکەی جارێ کە تۆ پێشبینەکەت نادروستە ناتەوێ ڕاستیەکە قبوڵ کەیت کە ئەم ڕاستیە وەهایە تۆ دێڵی نا ئەمە بێبەختیە خوێندکارێک نمرە ناهێنێ باشە کە نمرە ناهێنێ ئەڵێ ئەم ساڵ من شانسم نەبوو بەختم نەبوو پرسیار زۆر قۆرس بوو ناڵێ خۆم سەعیم نەکرد باش باشە ئەم ساڵ لە پۆلی دوانزە بۆ نمونە چەند کەس تاقیکردنەوەیەکە 50 60 هزار کەس تاقیکردنەوەیەک باشە بۆ یەک کەس قورس بوو یان بۆ هەمووی لەبەر سەرەکی چیە ئێمە زۆرکات کۆمەڵی ئەگەر هەیە لێرە کە ناتەندروستی بیرکردنەوەمان و نەبوونی پلان و تێنەگەیشتمان هەم لە خۆمان هەم لەو ژینگەیە وا ئەکات ئەم قسانە بۆ پەردەپۆشی بەکاربهێنین ئەگینا لە بنەڕەتا کاک سەرکۆ شتێک نییە من بێ شەنسم و بەڕێزت شەنسدار بیت یەک ڕۆژ تۆ وەرە کارەکانت بە ڕێک و پێکی لێرە بە ئەنجام بگەیەنە کارەکەی من بە ڕێک و پێکی نەکەم ئایا پۆینتێک ناخرێتە سەر من؟ ئەگەری ئەوە نییە کە بەیانی دوو بەیانی بانگێشت بکرێم و پێم بوترێ ئەمە کۆتا جارت بێ ئەگەر خۆت چاک نەکەی جێگرەوەیە هەیە بۆ تۆ لەبەرئ ئەمە تێڕوانینە ناتەندروستەکانی ئێمەیە بۆ بابەتەکان ئەگینا شتێک نییە بۆ بابەتەی شەنسم هەیە یاخود شەنسم نییە. باشە جا دکتۆر ئێستا ئێمە زۆرمان ئەڵێی لە مێشکمان نا لە خەیاڵمان زهنمان ئەمە چنراوە ئەوەی کە بۆ نمونە بابەتی بەخت ئەسڵەن بوونی هەیە و ئەوەش کە لە شانسەکەی من هەرەوەی نەکا من بەشە خراپەکەیم بەرکەوتوە بەڵام ئەمە بەشێکی ناگەڕێتەوە بۆ پەروەردەمان هەر لە مناڵیەوە ئێمە زۆر جار گوێمان لێ بێ ئەگەر کۆمەڵێ خەڵک دانیشن تۆزێ پێکن نەڵێ خوا بەخێری بگێڕێ ئەگەر گریان بەدوایان نەیە یاخود بۆ نمونە بەردەوام باوکمان دایکمان ئەچێتە دەرەوە چۆتە دەرەوە ئیشێکی کردوە ئەمڕۆ لە شانسی من بانک قەرەباڵە بوو فڵان شتەکە لە شانسی من کارەبا بڕا فریا نەکەوتم یعنی ئەمەنە ئەم شتە بە خراپی باس کراوە هەر چۆتە مێشکی منەوە بە قەولی سەرکار ئەڵێم منیش کوردم کەواتە هەر بەختەکە نییە لەگەڵم. هەندێ نەریتی کۆمەڵگا هەیە لە هەندێ کات و لە هەندێ زەمەنا بوونی هەبووبێ سەحەر خان مەرج نییە بەڕاستی ئێمە ئەم بابەتە بە تەواوەتی تەندروست بی. من سەرقاڵی پوختکردنەوەی کتێبێکم حالیە ناو گروپێک هەیە جار جار قسەی شتێکیان بۆ ئەکەم یەکێ لەو کتێبانەی کە لە شەنسی ئێوە لەمەوە سەرقاڵی بی کورتەشی ئەنووسمەوە من عادەتەن ئینجا کە تۆماری ئەکەم ناوی یاساکانی سروشتی مرۆڤە ڕۆبەرت گرین نووسیوێتی ڕۆبەرت گرین کۆمەڵی کتێبی زۆر جوانی هەیە بەڕاستی لیرە کۆمەڵی یاسا باس ئەکا بۆ ئێمە یەکێ لە یاساکان ئەوەیە کەم ئاگاییە کە ئێمە ئاگامان لە خۆمان نییە کە ئەڵێم ئاگا بە مەعنای ئاگاداری دەروونی خۆمان بین کە ئایا من زانیاریم هەیە بەرامبەر بە خۆم یاخود زۆر کات شتە ئاسانەکان دووبارە ئەکەمەوە بۆ ئەوەی تێیپەڕێنم بۆ ئەوەی لە کۆڵی خۆمی بکەمەوە چونکە کاتێک کە من بزانم یاسایەک هەیە کە پێی ئەوترێ یاسای زاڵبوونی سۆز بەسەر ژیری و عاقڵییە، بەسەر ئاوەزە. من بەم بابەتە ئاسانە خۆم لە خۆم لە کۆڵی خۆم ئەکەمەوە کە ئەمە شانسم نەبوو ئیتر پێویستی بە بیرکردنەوە نییە پێویستی بە دەرئەنجام نییە پێویستی بە ئاگایی نییە پێویستی بە پرۆژە نییە پێویستی بە گۆڕانکاری نییە چونکە قورسترین شت لە ژیانە گۆڕانکارییە بە تایبەتی ئەگەر مرۆڤ گۆڕانکاریەکان پەیوەست بێ بە کێوە بە خودی خۆیەوە من نامێ نەریتەکەی خۆم بگۆڕم نامەوێت بیرکردنەوەکانم بگۆڕم، نامەوێت خۆم مانوو کەم، ئەی بە چی؟ بە ئاسانترین شت خۆم دەربازەکەم. ئەو بابەتانە سەد دەرسەد پێشی ئێمە کە بەکاریان هێناوە مەعنای ئەوە نییە ئەمە ئیتر بابەتێکی تەندروست بێ. چونکە ئەو کەسەی کە بەکاری ئەهێنێ ئایا لە من زیرەکترە، لە من بەتواناترە، لە من ئاگایی زیاترە؟ 100% نەخێر. لەبەر ئەوە دەبێ ئێمە تێڕوانینەکەمان بۆ بابەتەکان بگۆڕێ کە ئایا من تا چەند تاک و چ ڕادەیەک من خاوەنی شتەکانم تا چ ڕادەیەک من ئەمەوێ بگەمە ئەو شوێنی کە من ئەمەوێ من شتێ بچوک بۆ ئێوە بەڕێز بگێڕمەوە پیاوێکی ناوی تەلال ئەبو غەزالەیە لەوانەیە لە سۆشیال میدیشا دیار بێت پیاوێکی بەتەمەنە سەروو 90 ساڵە کۆمەڵە کورتە ڤیدۆشتی هەیە یەکێک لە چوارپێکەوتنەکانە کە لەگەڵیا دەکرێت پرسیاری لەکە ئەڵێن تۆ چۆن گەیشتیتە ئەم سەروت و سامانی کە هاتە دەوڵەمەنێکی بەهێزە کە لە ئەسڵا ئەم پیاوە خەڵکی فەلەستینە یەکێک بۆ لەو کەسانی کە ئاوارەی لوبناان بوون ئەڵێ باشە تۆ پێم بڵێ چۆن توانیت ئەسڵەن جارێ خوێندن تەواوکەی کە تۆ ئاوارە بوویت ئەڵێ ئێمە کە لە ناو خێمەکانا بووین لە لوبنانا جل نەبوو بە تەواتی بێکەینە بەرمانەوە ئەها یو ئێن و ئەوانە شت دابەش ئەکا زۆر سارد بوو وەکو ئێستا خاولیمان وەرگرتبوو قەمسەڵەم نەبوو دایکم هەرچۆنێ بێ وای لێ کردبوو وەکو پۆشاکێ من لەبەری کەم کە چووم بۆ قوتابخانە خەڵک پێ ئەکەنی منیان ئەبینی ئی خۆ تۆ هەست بەو پێکەنینە ئەکەی کاک سەرکۆ ئایا پێکەنینێکە بە مەعنای دەربڕینی خۆشی یاخود پێکەنینێکە بە مەعنای گاڵتە پێکردن کە ئەوان بەو شێوازە پێئەکەنین منیش لە وەڵامدانی ئەوان و پێکەنینێکم دەرئەبڕی ئەموت ئێوە ئەوەی منتان دەست ناکەوێ ئەمەی من گەرمترە لەوەی ئێوە جا مەبەستەکە ئا لەیرایە. تۆ سەیر کە تۆ بتوانی ئەم خاڵە نەنێرێنیە بکەیتە خاڵێکی جوان. ئەڵێ مناڵێکی بچووک بووم پۆلی بنەڕەتیم تەواو کرد ئەبوایە بچوومایەتە قۆناغی ئیتر حەوت و ئەمانەوە. بەڵێ. ئەبوایە بە پارە بمخوێندایە. ئێ ئێمەش ئاوارەین. ئەبێ من لەو خێمانە واز بێنم بێمە ناو بەیرووتەوە بخوێنم. چوومە قوتابخانەیەکەوە ئەنوو ئادەی فۆرمێ پڕ کەرەوە و پێشەکی بدە. منیش دیارە پارەم پێ نییە. شەو گەڕام بە شوێنی بەڕێوەبەرەکە. کە گەڕام بە شوێنی بەڕێوەبەرەکە، ماڵەکەیانم دۆزیەوە، دام لە دەرگا، پیاوەکە هاتە بەردەممەوە، پیاوێکی گەورە بوو، سەیری بەرزاییە کرد، نەیزانی مناڵێکی بچووک وەستاوە. کە ئاوا سەیری کرد منی بینی، وتی بەڵێ فەرموو. وتم وەڵا هاتووم بخوێنم. ئێجا وتیتی ئەمە ماڵەوەیە، خۆ ئەمە قوتابخانە نییە، سبەینێ وەرە و فۆڕم پەرکەرەوە ئەوانە. وتی وەڵا ئیجا من ئەگەر ئەوە بوایە خۆم ئەمزانی. بەس من هاتووم. تۆ کەفالەتی ئەوەم بکەیت کە پارەکەم من لە کۆتایی ساڵا بدەم ئینجا ئێوە ئۆفەرتان هەیە ئەگەر کەسێک لە یەکەمەکان بێ پارەی لێ وەرناگرن وەعد بێ من یەکەم ئەبم دێ مەبەستەکە ئالیرایە وتی هەموو ساڵەکە شەش ساڵم بە یەکەمی بردە سەر یەک دنیا پارەم نییە زانکۆی ئەمریکیم خوێند بۆ چونکە ئۆفەریان ناپێم نەهاتم بێم لێرە ئەبێ کۆلێژی پزیشکی بخوێنم و چی بکەم نە من عەقڵیەتێکم هەیە کە عەقڵیەتی بازرگانە. ئەڵێ پارەم پێ نەبوو لەوێشا کاک سەرکۆ. دوو خەڵات هەبوو دوو خەڵات. جوانترین شعر خەڵاتەکرا لەگەڵ جوانترین پەخشان خەڵاتەکرا. من بە هەردووکیان بەشداریم کرد بۆ ئەوەی یەکیانم لە کیس نەچی. ئەڵێ یەکیان یەکەم بووم یەکیان دووهەم بوو. مەبەستەکەم ئا لێرایە. ئایا من دوو چەمک هەیە لە زمانی عەرەبیە یەکێک پێ وترێ ئیرادە یەکێک پێ وترێ ئیدارە ئیرادە لەگەڵ ئیدارە دوو بابەتی پەیەکەوە بەسراون یەکیان ئیشی عەقڵە یەکێ ئیشی دڵە ئیرادە پاڵنەرەکەیە ئیشی دڵە ئیدارە ئیشی عەقڵە کە پلانە کە بەرنامەیە کە کارکردنە. ئایا من توانیومە دڵ و عەقڵم بەیەکەوە بەستمەوە؟ یاخود دائیمەن دڵم زاڵە، زڵیش لاوازە، بەو ئاڕاستە ئەمبا کە من شتم پێ ناکرێ، کە من لاوازم، کە پێشبینییەکان وا ئەڵێن بە من کە تۆ ناتوانی شت بکەیت. ئەمە وام لێ ئەکا. چۆن پەردەپۆشی بابەتەکەی خۆم بکەم؟ گەورەترین گرفتە ئەمە بەینی خۆمان بێ. بۆ؟ چونکە من قەناعەت بە خۆم ئەکەم من کەسێکی بێتوانام. من وا ئەڵێم بە خۆم کە من شتم پێ ناکرێ، کە لە توانامان نییە، کە درگاکان بەرامبەرم نەکراوەتەوە، کە پێویستەکا درگا لێی بدرێ، کە پێویستەکا درگا بکرێتەوە، کە پێویستەکا ئامادە بی. عەرەب دێڕێ شیعری زۆر جوانی هەیە خاتوو سەحەر. ئەڵێ اذا هبت ریاحک ئەگەر هاتوو ئەگەر هاتوو ڕەشەبای تەمەن هات تۆ بە تنی بیگرە فاغتنمها بۆ ئا کە ڕەشەبا دێ لایلۆن بەرزەکاتەوە شت بەرزەکاتەوە بەس تاکەی بەرزە کە ڕەشەباکە کەم بوویەوە چی ئەکا ئەیا بە عەرزا کابێتە من ئەبێ بزانم لە کوێ بەرزە بمەوە دەست بە چیەوە ئەگرم لەبەرو گرینگە ئێمە جارێ تێڕوانینمان بۆ شتەکان بگۆڕین ئایا کە ئێمە پێشوازی لە ساڵێکی نوێ ئەکەین هەر بە خەون پێشوازی لێ ئەکەم هەر بە خەیاڵ پێشوازی لێ ئەکەم یان من ئامادەم بۆ گۆڕانکاریەکان من ئامادەم بۆ ئەوەی من هەنگاو بنێم من ئامادەم ئەگەر هاتوو هەلێ هاتە پێشەوە من بتوانم ئەو هەلە بقۆزمەوە یان هەر وەکو پار بەجێی ئەهێڵمەوە بۆ خەون و خەیاڵات چونکە مرۆڤ دەبێ خەونی هەبێ بەڵام دەبێ ئەم خەونە ڕوون بێ ئاشکرا بێ ئەگەر وانەکەین هەر پارە و تێئەپەڕێنینەوە. دکتۆر هەوڵیشی بۆ بەین ئێمە زۆر جار خەونمان هەیە بەڵام تاقەتمان نییە هەستین دوای کەوین جا هەر ئەم بابەتی شانسە بەختە کراوەتە پرسیارێک لە هەندێک لە هاوڵاتیان لە کەرکوکی خۆشەویست کرا با بڕۆینە کەرکوک گوێمان لە وتە و بیر و بۆچوونی هەندێک لە هاوڵاتیانەوە بێ جا ئەگەڕێینەوە لاتان. شانس ئەمە وشەیەکە خەڵک خۆی کردوێتی خوو بۆ خۆی هەیە ئەلێ من شانسم نییە هەیە ئەلێ من لە ژمارە سیانزە هیچ شانسێکم نییە شتی وا نییە ئەم شانسە هەر کەسە و بۆ خۆی کردێتی بە خویە بۆ خۆی ئەنا ژمارەی سیانزە یان شانس شتێکی زۆر گرنگ نییە ئەبێ وا لە خۆت کەی بلێی شتی وا نییە بوونی نییە. لە ژیانتا کەسێکی بە شەنس ئەزانی یا بێ شەنس؟ وەڵا لە خوا بە زیادە من شانسدارم. بۆچی شانسداری؟ لەبەرئەوەی هەموو شتێک بەردەستە بۆم لەخوا بەزیاد بێ هیچ کێشەیەکمان نییە شار ئارام و هەموو شتێک هەیە لەخوا بەزیاد بێ. چی جۆرە شتێک وای بەلای تۆ یانی شانسە؟ ئەوەی کەوا بەختەوەر بێ شانسە لە ژیانە بەختەوەر بیەوە شانسە. بێ شانسیش نیشانەی ئەوە نییە ئەو کەسە خۆی وای کردووە کە بەختەوەر نەبێ؟ خۆی ئەوەیە کەوا خۆت وا لە خۆتەکەی ئەلێی شانسم نییە بۆیە بەختەوەر نیم یان شتێک نایەتە بەردەستت ئەلێی وەڵا من شانسم نییە. بەلای منەوە شتێکە ڕێکەوتە یانی مرۆڤەکان لە دەسەڵاتی خۆیانا نییە ئەوەی کە ژیان بۆیانی داڕشتبێ ئەوەی کە ئەزەل بۆیانی دیاری کردبێ هەر ئەوەیە بۆ نمونە زۆر جار ئاواتێکت هەیە زۆر جار ئەم ئاواتە بۆ نمونە ئەتەوێ زوو بەدەستی بهێنی بەڵام ئەکەوێتەوە سەر کەسەکە خودی کەسەکە خۆی کەوێتەوە سەر توانا و هەوڵدان و ئەو background ەی کە هەیەی لە ژیانیا ئایا تا چەند هەوڵی بۆ ئامانجەکەی داوە تا چەند هەنگاوی بۆ ناوە بەرەو ئەوەی کە ئاواتەکەی بەدی بهێنێ یان بۆ نمونە تۆ بۆ نمونە سەفەرێکت لە ڕێیە زۆر زۆر دڵت بەو سەفەرەت خۆشە بەڵام یعنی ئەزەل یاخود ئەو ژیانەی کە تیایای وا ڕێکی ئەخا کە ئەو سەفەرەت بۆ ڕێک نەکەوێ ئەمە پێی ناوترێ شانس ئەمە شتێکە و دیاری کراوە هەندێ جار ئەتوانم بڵێم خودی مرۆڤەکان خۆیان ئەو شتە یاخود ئەو یعنی وەکو حاڵەتێکی بڵێن لێکدانەوەی دەروونی لێ دێت کە بۆ خۆیان دروستی ئەکەن وا هەستەکەن کە ئەمە بابەتێکە پەیوەندی بە شانسەوە هەیە. زۆر جار لە ژیانا کۆمەڵێ شتێ بۆت ڕێک ئەکەوێ بەبێ ئەوەی کە پلانت بۆی دانابێ یانی بۆ نمونە ئەچێتە چوارچێوەی شانسەوە شتانە یانی تا ڕادەیەک ڕاستە و لانی حاڵەت شا ڕاست نیە ئەنە جارێ بێ خۆتەوە شانسە بۆ خۆت دروست کەی و هەنە جاریش هەرچی هەوڵە دەی ئەو شانسەت بۆ دروست نابێ بۆیە یانی نازانم شانس زیاتر پەیوەندی زیاتر پەیوەندی بۆ شتانەوەی کە لە ژیانە دێتە پێشت ئەوانی کە خۆت بڵێن بێ بەرنامە دێتە پێشت ئەگەر بۆت ڕێکەوێ بە گوێرەی کە دڵ و بڵێن ئەو بەرنامەی خۆتە تێوە پێڵێن ئەو کەسە بە شانسە ئەگەر ڕێک نەکەوێ ئەڵێن بێ شانسە. ئیتر یعنی نازانم هەندێک کەسێ بۆ منە لە ژیانی ڕۆژانەیانە بۆ هەر شتێک هەر پلانێک دایەنن بەو جۆری کە خۆیانیانێ ئاو بۆیان ڕێکەکەێ هەندێک شێ بۆیان ڕێک ناکەوێ بۆیە بە بڕام حتا لە ڕوانگە ئیسلامیەکەشەوە گەر سەیری بکەی لە بڵێن لە ئیسلامە ئەوەی کە پێی وترێ شانس ناوێن ناوە بڵێن ناوە قەدەر قسمەت و نسیب ئیتر ئەو نسیبەی خوا بۆتی داناوە ئەوەیە لە ئیسلامە. شانس شتێ نییە ببینرێت شانس واش نییە بلێن یعنی ئێمە هەستی پێ بکەین یا شتێ بکەین خۆی بۆ خۆمان دروستمان کردە بەس من شانسی خۆم زۆر بە باشە زانم چونکە بۆ هەر شتێ هەوڵم داوە گەیشتومە پێی ئیتر ئایا بە ئاسانی گەیشتێ یا بە قورسی گەیشتێ ئاکێتە سەر هەوڵدانی خۆت چەنێ هەوڵ بدەی بۆی ئەگەی پێی ئەو کاتە خۆت بە شانسدار ئەزانی شانس ئەوە نییە ینی هەندێک هەیە ئەرێ من شانسم نییە ناوچوان سیانزەم یعنی ژماری سیانزەیان کردێتە ژمارەیە کە شانس نەبێ شت شانس خۆت بۆ خۆت دروستیەکەی هەوڵ بدەی ئەگەی بەو ئامانجەی خۆی خۆت هەتە و هەموو کەسێک شانسی هەیە لە دنیایەکە هاتبێت. دەستخۆشی بۆ هاوکارمان ئاسۆ کام ڕاپرسیەی لە شاری کەرکوکی خۆشەویست بۆ ئامادەکردنی سوپاس بۆ مۆ بەڕێزانەشی کە بۆچوونی خۆیان و لەسەرەوەی کە ئایا شانسیان هەیە یاخود خۆیان هەوڵیان ناوە کە بتوانن ژیانێکی بەختەوەریان هەبێت و بتوانن خۆیان بە خۆیان بڵێن ئێمە بەختەوەرین هەریەکە بۆچونێکی جیاوازیە بوو جا من گە پرسیاری ئەوانە پرسیارەکەمان ئاڕاستەی دکتۆرەکەم دکتۆر زۆر جار وەکو بەڕێزت فەرمووت ئێمە زۆر جار ئەمە دوولایەنەیە جارێک یەکەم جار خۆمان لەگەڵ خودی خۆمانە بەدبەختی ئەنوێنین ئەنجا دواجار بۆ کەسانی چواردەورمان بەبختی یانی ئەڵێن ئێمە بێبەختین ئێمە هیچمان بۆ نابێت لە ژیانە بەڵام بابەتێکی زۆر جوان هەیە ئێمە گەر بەڕێز لەسەر ئاستی مو جیهان چەند نمونەیەکی جوانە هێنایەوە لەسەر ئاستی خۆمان یانی من دایما ئەڵێم بەیانی دەستپێکی ڕۆژەکە هەڵەسی لە خەو یانی تۆ چاوەکەیتەوە با بە نەرێنی دەست پێ نەکەی با بە کۆمەڵی پرسیار و شوکرانەی خوا دەست پێ بکەی یانی من دایمە وتومە ئەگەر هەستت کرد زۆر زۆر بێزاری لە خۆت و بەدبەختیت توخوا سەردانی نەخۆشانی هیوا بکە کە چویتە ژوورەوە هاتیتە ئەو کاتە زانی کە تۆ خوا چ نیعمەتێکی بە تۆ بەخشیوە یاخو بڕۆ سەردانی چاکسازیەکان بکە ویتە دەرەوە سەحەر ئینجا زانی چ ئازادی یان بڕۆ سەردانی کۆمەڵێ لەو نەخۆشخانانە کە کە خەڵک چەندین نەخۆشی درێژخایەنی هەیە ئەمە چەند نمونەیەکەیە کە هاتی دەرەوە هەناسەیەک هەڵەمژی ئەڵێی خوایە شوکرم بە بەش با ئێمە یەکەم جار لەگەڵ خۆمانا ڕاستگۆ بین و شوکرانەی خوا بکەین بەختێک بۆ خۆمان دانێین ئینجا بچینە سەر کۆمەڵگا تا چەند ئەمە کار لەگەڵ من ئەکات ئەمە ئیشم بە کەس نەبوو بەس خۆمم کارم لەگەڵ خۆم کردوە وا لە من ئەکا کە کەسێکی بەختەوەر بم. کاک سەرکۆ ئەوە خاڵێکی دەستپێکە بۆ گۆڕانکاریەکان چونکە یەکەم شت کە مرۆڤ کە ئەیکا و ئەتوانێ جارێ لەگەڵ خۆیا بتوانێ ڕێ بکەوێ چونکە ئێمە بەشێک لەو بابەتانەی کە کە لەوانەیە کاتێک کەسێک ئەڵێ بێ شانسم بۆ ئەگەڕ تو جارێ پێش ئەوەی کە قەنەعەت بە بەرامبەرەکانی بکا بە خۆی بکا چونکە لەگەڵ خۆشتا تۆ کێشمەکێش پێکت بۆ دروست بووە بۆ بەڕێز دەفەرمووی ئێمە دەستپێکێکی هەڵەمان دەست پێ کردووە بەڵام ئەگەر بێت و جارێ پێش هەموو شتێ فۆرمەڵەیە بۆ بابەتەکان بکەینەوە پێناسەیەکمان هەبێ بۆ شتەکان من لە جاتی ئەوەی بڵێم بێ شەنسم بڵێم هەلێکی ترم لەبەردەستایە ئێمە بین چەمکە ئەرێنیەکان بخەینە جێگای چەمکە نەرێنیەکانەوە بەڕاستی کە ئەمە وامان لێ ئەکا ئەمڕۆ هەلێکی تازەیە ئەمڕۆ ڕۆژێکی نوێیە ئەمڕۆ من گۆڕانکاریم پێ ئەکرێ ئەمڕۆ من ئەتوانم چێژ لە بابەتەکانم وەربگرم ئایا لە بچووکترین شتا لە جیاتی ئەوەی ئێمە بە چاوێکی ڕەخنەوە سەیری بابەتەکان بکەین، بە چاوێکەوە سەیری بکەین کە بە دڵمان نەبێ، بێزار بین لێی، ئایا گۆڕانکاری ڕوو ئەدا یاخود ڕوو نادات؟ بەڵێ. لەبەرئەوە گرنگە ئێمە بیر لەوە بکەینەوە هەتا کەی من بێم، چونکە یەکێک لەو بابەتانەی کە لە کتێبەکە باسم کرد یاساکان، ئێمە دێین لەیرا یەکێک لەو خاڵانەی کە ئەو نووسەرەش باسی کردووە خۆمان کاول ئەکەین، خۆمان لەناو ئەبەین، کەسێک دروست ئەبێ لە ناوی ئێمە لەگەڵ جەستە و تەمەنمانا گونجاو نیە. هەرچی ئەتەوێت جوانی بە خۆت بدەیت، هەرچی ئەتەوێت خەندە بە خۆت بدەیت، هەرچی ئەتەوێت لە دەرەوە خۆت بڕازێنیتەوە، ئەگەر لە ناخا جوانییەکت نەبێ، ئایا ئەو جوانیە بەرجەستە ئەبێ؟ لەبەرئەوە گرینگە ئێمە جارێکی تر پێناسەمان بۆ شتەکان ڕوون بێتەوە. ئایا ئەم چەمکە بوونی هەیە یاخود بوونی نییە؟ یاخود ئەو کەسانە دروستیان کردووە سەحەر خان کە بۆ پەردەپۆشی شتەکان ئەیکەن. ئەو کەس تۆ لە ژیانتا کەسێکی سەرکەوتووت بینیوە بڵێ بە شانس سەرکەوتووم؟ یاخود ئەڵێ پلانم هەبووە، بەرنامەم هەبووە، شەونخونیم هەبووە، هاتووم بەدوای ئەو کەسانە گەڕاوم کە چۆن سەرکەوتوو بن، من ڕێگەی ئەوان بگرم سەرکەوتوو بم، بەڵام دارەدەستی ئەو کەسانەی کەوا هەوڵ نادەن، دانیشتوون، جوڵەیان نییە، ئەڵێن بێ شەنسییە. کابەتە من دەبێ لەم هاوسەنگییە خۆم بدۆزمەوە. من دەمەوێت هەتا کەی وابم؟ دەمەوێت هەتا کەی بەم قسانە قەناعەت بە خۆم بکەم؟ هەتا ئەو کاتەی کە تەمەنم تێ ئەپەڕێ؟ چونکە ئێمە لە بەینی دوو شتاین. ئایا ئایا من شتێکی ڕوون و ئاشکرام لە ژیانی خۆما هەبێ کە پێی ئەوترێ دید لە ژیانا کە دەمەوێ بگەمە کوێ یاخود هەر لە خەیاڵاتا بژیم خەڵک خەیاڵاتەکانم بۆ بهێنێتە دی کە ئەمەش نە باوکمان تا سەر لەگەڵمانە نە دایکمان تا سەر لەگەڵمانایە تۆ هەتا کوێ لەسەر پێ نەوەستیت جا پیاوێ قسەی زۆر جوانی هەیە کاک سەرکو باس لەوە ئەکا ئەڵێ لە بنەڕەتا گیانلەبەرەکان لە ئێمە عاقڵترن ئەڵێ چۆن دێت ئەڵێ باشە کاتێک کە ئەسپێک بەر ئەبێتەوە لە سکی دایکی ئەکەوێت و پێویستە کا دایکی دارەدارەی بۆ بکە تا ئەڕوا بەڕێوە یان یەکسەر ئەڕوات خۆی وردە یەکسەر ئەڕوا یەکسەر وایە ئەی مرۆڤێک ئێمە چەندێک ئەبێ هەتاکو ئەم مناڵە بچکۆرەوانی ئەکەین پێ بگرێ ها کابێتە تۆ هەر لە بنەڕەتا تۆ دیقەت بدە تۆ پێویستت بەوە هەبووە لەسەر پێی خۆ بوەستی. ژیانیش هەر وەهایە کە لەوانەیە لە هەندێ قۆناغا جارێکی تر پێویستەکا لەسەر پێ بوەستیتەوە بەس ئەو لەسەر پێ وەستانە ئەم جارە کەس دەستت ناگرێ دەبێ خۆت دەستی خۆت بگری لەبەرئەوە گرینگە بەڕێزان ئێمە ئاگامان لەوە بێ من ئەگەر بێتوو چەمکەکان جارێکی تر لە شوێنی خۆی دابنێمەوە، جارێکی تر پێناسەیەکی تەندروستی بۆ بکەم، ئەو کات کاریگەری لەسەر مەبێ. بەڵام بەو پاشخانە کۆنە بمەوێ گۆڕانکاریش بکەم، چونکە لە بنەوە گۆڕانکاریم نەکردووە، کاک سەرکۆ ئەستەم و زەحمەت. باش دکتۆر ئەوەنەی لە قسەکانی بەڕێزت من وەکو خۆم دەسم کەوت یەکێکیان کۆڵنەدان، هەوڵدان، ئەمانە هەندێک کۆدن بۆوەی کە من ژیانم باشتر بێ ئەو بابەتی بەخت و بێ شانسی و ئەمانە تر ئەمانە ژیانم لێت تاڵ نەکا کاولی نەکا یەک خاڵی تر هەیە ئێمە هەندێک جار بۆ نمونە ژیانمان ئەبەستینەوە بە شتێک و بێگومان زۆریش کە ئەها چاوت لەسەر شتێ بوو بەدەستی بێنی ئەو ڕا ئەکا لە تۆ دکتۆر بۆ نمونە کەسی وامان هەیە ژیانی داوە لەسەر ئەوەی کە لە لۆتەری ئەمریکا ناوی نووسیوە ئەڵێ هەر بۆم نایەتەوە چون هەموو ژیانی لەسەر ئەوە داناوە کەسی وا هەیە بۆ نمونە بە نیازە هاوسەرگیری بکا چون ئەمەنە تیشکی لەسەر بابەتەکە ئەبینی ئەو کەسەی کە بۆ ئەو گونجاوە یان نایەن یان نایدۆزێتەوە ئا ئەم خاڵە تا چەند گرنگە یەکێک لە هەر کۆدەکانی ترە بۆ سەرکەوتنمان بۆ بەختەوەربوونمان ئەوەی کە زۆر گوێ بە شتەکان نەین ژیانمان نەبەستینەوە بەوە کە دەستمان لێبەردا خۆی دێ ئا ئەمە تا چەند خۆی ژیان دەورە بینە؟ نەئەبەسترێتەوە نە بە کاتەوە نە بە شوێنەوە نە بە مرۆڤەوە چونکە ئەم شتانە مادەم تۆ خاوەنیان نیت لە دەستی تۆ نییە کەواتە شتەکان ئەبەسترێتەوە بە خودی خۆتەوە ئێمەین ئایا خۆی ئێستا یاساکان وان سەحەر خان کە شتەکان بە ئاسانی وەرگرە و بە ئاسانی ڕەفتاری لەگەڵا بکە نەک بیت قورسی کەیتەوە بەرجەستەی بۆ بکەیت سەرنجتان داوە هەموومان خزممان هەیە بۆ نمونە تۆزێک لە هاوسەرگیری دواکەوتوو ئێمەش بۆ سەعبەت وایە پێڵێن و بۆ هاوسەرگیریت نەکرد ئەو هەمووە مرۆڤە جوانە و لە چواردەورایە جاری وایە پێتەڵێن لای من تۆ هەن زۆر بە ئاسانی ئمە پێڵین بەڵام لای ئەو زۆر قورس بۆ جاری بۆ چونکە ئەمەندە بیری لێ ئەکاتەوە ئەمەندە قورسی کردووە ئەمە وای لێ ئەکات لە ئاستی ئەوە نابێتەوە کەس ئاستی خۆیان ببینێتەوە ئەی باشی بۆچی باس لە کەسایەتی نێرگسی ئەکرێ لەیرە؟ بۆ ئەسڵەن ئەم وشەی نێرگسیە خاتوو سەحەر ئەزانی بۆچی بەکاردێ؟ ئەڵێن زۆر خۆی خۆش بوێ دکتۆر. ئەڵێن گۆڵ گوڵ بڵێن گوڵی نێرگس کە نیشانەی و لۆگۆ ئێوەیە لە شوێنێکا سەوزە بێ نابێ گوڵی تری تیابێ چونکە ئەو ژینگە ئەبێ تایبەت بێ بە خۆیەوە. جا لەبەر ئەوەیە ئێمەش کە من بۆنێکم هەیە ئەم بۆنە بە بۆنەکانی ترەوە جوانتر کە من جوانیەکم هەیە لە ناو جوانیەکانی ترا بێ بوونی هەبێ جوانترە لەبەرەوە گرینگە من لێرە بگەڕێمەوە پرسیارەکەی بەڕێزت ئەم شتانە نابێ بە هیچ شتێکەوە ببەسرێتەوە وەکو ئەو بەڕێزانیش کە وتیان ئەم ژمارە سیانزە داماوەیان بۆ وا لێ کرد کە کە بەڕاستی تۆ ئەم ژمارەیە یەکێکە لە ژمارەکانی تر وەکو هەر ژمارەیە کە ئەبێت ئەم ژمارەیە لە شوێنی خۆیا بێ لە جێگەی خۆیا بێ ئێ خۆ ناکرێ ئێمە ژمارەی ئۆتۆمبیلەکانمان سیانزەی تیا دکتۆر هەر سیانزەی داماو نییە هەنێک جار بۆ نمونە جلێک هەیە ئەیکەیتە بەرت ڕۆژێک ئەو ڕۆژە باش نەبووە بۆت ئیتر ئەڵێم ئەم جلە بە منەوە نایەت خانووە سەیارەیە زۆر شتی حەتا ترە. ئیبراهیم فەقێ شتێکی ئاوا ئەگێڕێتەوە ئیبراهیم فەقێ لەوانەیە بەڕێزتان و بینەرانیش ئەیناسن ئەڵێ خاتوونی هاتبوو وەلام ئەی من زۆر ڕقم ئەترسم لە ڕەنگی ڕەساسی بۆ هەرچی ڕەساسیە لە سیسرگە چێ من سەیرم کرد لە جلوبەرگەکەی ڕەساسی زۆری تیا بوو یوتم باش ئەی بۆ لەوەرتایە ئەی چۆن ئەمەیانت تێپەڕاندو ئەی باش بۆ ئەمەیانت لێ دێ بۆ ئەوە نەجوانی جا ئەمەش ئاوەهایە تۆ هەر هاتیت بەرامبەر بە هەر شتێک کێشەیەکت دروست کرد جاری وا هەیە لە خۆت تۆ خاڵێکی ڕەش لە بەرچاوی خۆتا دروستەکەی دیقەتتان نەداوە ئەو خاڵە ڕەشە جار وای گەورە ئەبێ گەورە ئەبێ خەریکە بینینەکەت هەمووی لێدا ئەخات ئێ تۆش وات کردووە هاتوویت بینینت لە خۆت داخستووە هەرچی ئاسۆکانە لە خۆتت بە یەک جار نەهێشتۆتەوە جا کوڕێکی گەنج کتێبێکی نووسیوە لە پێشەکییا شتێکی جوانی باس کردووە ئەڵێ کاتی خۆی مامۆسایەکی زۆر ژیر و عاقڵم هەبوو هەموو جارێ ئەیبینی من گەنجێکی زۆر ناڕازیم ئەویش وتی بە من دە ڕۆڵە مۆمێ داگرسێنە بۆ ئەوەی بتوانیت ڕووناکیەکت دەست کەوی. ئەی وتم با من گریمان من مۆمێکم داگیرساند و ڕووناکیم دەست کەوت ئەی تاریکی چی لێ بکەم چواردەوری داوە. ئەویش وتی ئەو مۆمەی کە دادگیرساندووە ئەگەر تۆ بتوانی گەشەی پێ بکەیت تاریکی هەر ڕائەماڵێ. مرۆڤیش ئەگەر لە ناخیا شتە جوانەکان بەرامبەر بە خۆی، بەرامبەر بە خەڵک، بەرامبەر بە ژیان بچێنێ، سەد دەر سەد دوای ماوە ڕووناکییەکی زۆر ئەبێ. ئەگەریش ئێمە وازمان لێ هێنا بۆ سەرما، بۆ ڕەشەبا، بۆ ترس، بۆ تۆقاندن، بۆ چی؟ ئێ هەر ئەکوژێتەوە بەڕاستی. ڕاستە یاخوا دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە هەمیشە ئێمە بە ئومێدەوە هەوڵ بەین هەموو ناخۆشیەکان بکەین بە ئەزموون و هەنگاوی نوێ بنێین ئەم ساڵی تازەیش ببێتە بەشێکی گرنگ یەکەم کە شت کە ئێمە ئەنجامی بێین وەکو تاکەکان ئاشبوونەوەی لەگەڵ خودی خۆمانە دواجار هەوڵدانە بۆی کە ئێمە بە هیواوە کار لەگەڵ خۆمانا بکەین نەڵێین ئێمە بێبەختین ئێمە توانین چکە توانامان هەیە مرۆڤەکان لە شکستەوە ئەتوانی تۆ هەنگاوی باشتر بنێیت و ئەزموونی باشتر وەربگری دووبارە سوپاس بۆ تۆ دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس.